مانام کاتو باش پێمان بڵێ ئەو نەخۆشیە چییە کە باخەکانی هەڵەبجەی گرتووەتەوە و چاوەکو ئێستا زەرەر و زیانەکان لەو باخانە کەوتوون چین؟ بەڵام کاتت باشم کاتە بینرانی کێنێن باش لە بەشێکی زۆر لە باخەکانی هەڵەبجە لەم وەرزەدا پێویستیان باخەکان و باخەوانەکان پێویستیان بە ڕێنماییە کە بەشێکی باخەکان تووشی جۆرە نەخۆشیەک دەبن لەگەڵ گۆڕینی وەرزی پێگەشتن و کەشوهەوای ناوچەکەدا. من بۆ زانر زیاتر دەچمە لای شەریف مەحموود بەڕۆبەری بابڵێن لەپسرای بەشی پاراستنی ڕۆک لە بەڕۆبەرەتی گشتی کشتوکاڵ لە هەڵەبجە. کاک شەریف، ئەگەر پێم بڵێ کە ئەو نەخۆشیانە لەم مودا سەر هەڵدەدەن لە ناو باخەکانی هەڵەبجە چین؟ بەڵێ، تەبیعی ئێمە لە سنووری منتیقی هەڵەبجەیە چەند نوعێک باخمان هەیە کە وەکو ئەساسیات هەنارە، گوێزە و زەیتون و ئەوانەیە. لە ئێستایان گرنگترین نەخۆشی کە لەسەر زەیتون هەیە جۆری حەشەرەیە پێوتری پسیلا کە لە ئێستایە زۆر بڵاوە لەسەر ئامی زەیتونەکان دەرچووە، بێتە هۆی هەڵوەرینی گوڵوبەرەکەی و ئایلیەکە کە ڕێژەیەکی کەم لە گوڵوبەرەکەی هەڵپێچیە و بگا بە نەتیجە. لێرەوە داوا لە براجوتیارەکانەکەین کە دەرمانی تایبەت قڕکەری تایبەت بەکاربێنن بە خلاصوەکردنی ئەو جۆرە مێرووەکە پێوتری پسیلا کە لەسەر زەیتونەکان بەری زەیتونەکان دەرەچێت ڕەنگی سپیە شێوە پەمووە جوتیارەکان بەوە ئەی ناسنەوە لەبەرەوە پێویستەکە کۆنتترۆل بکێ. و لەگەڵ ئەوەیە لە ئێستا یامە لەبەر و قۆناغی سەرەتای باخەکانین باخی هەنار پاش فترەیەکی کە دوو جۆر مێرووی ئەساسی کە پێوتریە دوودەی سیماری ڕوومان لەگەڵ فەراشەی کەسی ڕوومانە کە دوای ڕاستەوخۆ دوای گوڵکردن و هەڵپێچانی گوڵ لەسەر باخانارەکان دەرەچن، پێویستە براجوتیارەکان ئاگادار بن لە کاتێکا ئێمە خۆمانە زانین کە هەنار لە سێ قۆناغ گوڵەکات. قۆناغی یەکەمی شتێکی سەرەتاییە لە قۆناغی دووەمە کە پێوترێت قۆناغی ئینتاج کە جوتیار ئەوەی مەقسەدە ئەلۆ قۆناغایە کە کاتێک گوڵی کرد لە ١٨ گوڵەکانی هەڵپێچا لە ١٨٩ گوڵەکانی هەڵپێچا پێویستە کرێ قڕکەری تایبەت بۆ خلاصوەکردنی هەریەکە لە دوودەی سیماری ڕوومان لەگەڵ فەراشەی کەسی ڕوومانە بەکاربێنرێت بۆ ی بتوانرێت بەتەواتی کۆنتترۆل بکرێت. شریف، بەتایبەت ئەو جۆرە باڵێن میوانی دیکە نەخۆشی من قەیسی بەرەمەکانی دیکە، ئەم نەخۆشانە چین؟ بۆچی بەشێک لە باخوانەکان ئەڵێن ئێمە دەرمانی خرکەش بەکارهێنین لەبەرو بازرگانی ینی سوودی لێ نابێت؟ خۆی بۆ دووە کارە گۆڕێتەوە. هۆکارێکیان کە ئەساسیە پێویستە جوتیار پابند بێ بە کۆمەڵێک ڕێنمایی سەرەتایی جێبەجێ بکات لە باخەکەیە وەک کۆکردنەوەی پاشماوەی بەرهەمی ساڵی ڕابردوو لە هەنارەگەنی و ڕزیوەکان نابێمێنێتەوە بە ساڵی ئایندە و دفنکردنیان خوسووتاندنی ئەو پەلانە ئەو لەقانەی کە هەڵیان پاچیوە هی باخەکانیان و درخستنەوەی لەناو باخەکەیە بۆ چونکە ئەمانە منبعن بۆ مانەوەی گەرای ئەو حەشەرانەی کە لە زستانە لەوێدا ئەتوان بمێننەوە وە ساڵی ئاتیە گەورەترین زیانەدەن. ئەگەر هاتوو ئەم ڕێکاریانیان گر باخەکانیان پاکۆ تەمیز ڕاگر باخەکانیان پاکردەوە لەو پاشماوانە ئەمە ئەتوانم بڵێم لە ١٥٠ بۆ ٦٠ توانی وێنە باخەکانیان کۆنتترۆل بکەن و لەگەڵەوە زایدن ئەو دەرمانانەی کە بەکارهێنرێت بۆ چەند جاری وایە دەرمانەکە زۆر باشە، دەرمانەکە بە خۆتە، بەڵام چییە؟ جوتیار بەو کو ڕێنمایی پێویست لە کاتی خۆیان بەو کاتی کە پێویستە بەکاربێنرێت بەکاری نایەنێ بۆی ئەنجام ناپێکی. و جاری باش هەیە کۆمەڵێ موادمانەیە کە ئێستا لە بازاڕەکانان موادەکان سینی یاخود هەندێکی ئێرانیە نەتیجە بەو شێوە نادا و لە سعرا و تەنانەت لە کوالیتیە زۆر بە ئاسانی ئەتوانێت جوتیار جیاکاتۆ من لێرە ڕێنمایی جوتیارەکانەکەم کە بتوانن ئەو قڕکەرانە بکڕن کە شەریکە هێنێت کە لە ڕگەی شەریکەکانەوە داغەڵەکرێت چونکە خۆی بۆ خۆی ئەوانە ساحێبێکیانەیە شەریکە لەی بەپرسە، بەڵام ئەوانی تریج ناو و ناونیشانێکی لەسەر نییە کە بتوانێت جوتیار پەیوەندی پێوەکا لە کاتی یەکا گەر تووشی زەرەت بوو لە بەکارێنانی ئەو ڕێکارانەیە. ئێوە سەردانەوە باخانە دەکە جۆری نەخۆشەکان دەستنی شامکەن بۆ لە مدۆ خۆی تەبیعی ئێمە لە ڕاستیە لێرەوە ڕاستەخۆ پەیوەندیمان هەیە لەگەڵ باخەوانەکانی منتیقی خۆمانە کە سەردانمانەکەن یاخود لە ڕێگەی پیجی بەڕۆبەرەتی گشتی کشتوکاڵی هەڵەبجەوە ڕێنمایی بڵاوەکەینەوە لە کاتی پێویست بۆ بۆ قەڵاچۆکردنی مێرووەکان و لە کاتی ئەلم خۆناغەیە چۆن تەعامل بکرێت لەگەڵ باخەکانە ئاخۆ بزانێن چ نەقسێکی هەیە بتوانێ مناشد یاخود ئەو نەقسەی بۆ پڕکوێتەوە بۆی بتوانێت ئینتاجێکی باشتر و چاکتری پێبدا و لە هەمان کادا ئەو هەنارە ئەو نەقسانی تیانەمێنێ بۆ وی بتوانێت ئەو حەزمەبەرەی کە هەڵیە پێچێت لە دواترا ئینتاجێکی باش و چاکی باتێ بۆی جوتیار بە تەواتی سفادەی لێ بکات. بۆ ڕێنمایەکانت شەریف مەحموود
بەڕوبەری بەشی پاراستنی ڕۆکی لە بەڕوبەری گشتی کورتوکاڵی هەڵەبجە ئەو خۆی وەکوی دەڵێت ڕێنمایەکان پێویستن بەوەی کە باخەوانەکان لە زەرورزیانی نەخۆشەکانی ناوبەخەکانیان بەدوور بوو من دەگەڕم وڵاتم وڵات شۆمان عوسمان لە هەڵەبجە لەگەڵمانا بووی سوپاس